دەکەم بە تایبەتی شاری هەولێر ئیشاءەڵڵاه لەخوا داواکارین ئەم ماگە ئەم ساڵ ببێ بە خۆری خۆشی بۆ ئەو ملەتە خوا ئەو خۆگە بارێزێ خوا برا پێشمەرگەکانمان برا ئاسایشەکانمان بپارێزێ خوا وڵاتمان بپارێزێ پێغەمبەر سەڵاوە سەلەم خۆشەویستی هەموومانە لە دڵمان شیرینە خوا ئەو ئەمەتە بپارێزێ زۆر خۆشحاڵین بەم ڕۆژە ڕۆژێکی مبارەکە ڕۆژێکی زۆر زۆر پیرۆزە هێشتان چۆلە دەوایە زۆر قەرەبارق بین لەبەروەی دژمنی ئەو دینەیگە لە زۆرە پێ بتەقن بە بزانن ئەمە ئەو یادەی زۆر بە بەرزیرا دەگرین ئەو یادە لە کنەما زۆر شیرینە زۆر خۆشەویستە وە کەش هەوایە کەش کە شوایەکی خۆشە ئەلحەمدولیلا پێم باش بوو لە هەموو شار و چارۆچکەکانی کوردستان ئەو یادە بکرێ ئەو کەسەی دەژرێ بیدعەیە بیدعەن نییە لەبەروەی لێرە باسی هیچ شتەکی ناکرێ باسی سەلاوات و یادی پێغەمبەرمان دەکرێت سەڵەڵا عەلەی وەسەلم لەدایک بوونی ئەو نازدانێ ڕۆم بە قوربان بی ئەو قەڵام منارە بە قوربانت بێ هەمووان بە قوربانی ئەو یادی بە قوربانی بوونی حەبی بەڵڵا ئەوی ئەو ڕۆژەبەوەی زندوو کرد دەبێتەوە کامە پەیاممان هەبی پەیامەکەشمان ئەوەیە ڕێزگرتن بی یارمەتیدانی یەکتری هاوکاری بی یارمەتی هەژاران بی لەوەی دەخۆی دەبینێتەوە پێم وایە زێبەجێکردنی سنەتەکانی پێشەوەی مرۆڤایەتی لەم ڕۆژەدا ڕژگەل خۆشە بەبوونەی لە لایگونی پێغمبەری ئاخری زمان سەلا لا وسلم پێگەی زۆر کەی خۆشین ئەو لە هەموو ڕۆژی پێەکەی پۆشتنی ئەمە وەڵی عالم وچی عەزم لێتە پێشتاوی کو عالم لە عزی بەشداری نامێت پێشتاوی